ئەو نادیە بێ ساحێبە بەڕاستی یعنی وەکو دەزگای خێرخوازی لاتە. بەڕاستی لەبەر ئەو ئیدارانەمان هەردایە دەڵێن نازانم لە ناو خۆیان یەک نینە، جا هیوادارم یەک بن. یەک بوونیش بە چێ دەکرێ؟ بە یەک کەسی دەکرێ. داوا لێرەوە داوا لە مەلا مستەفای بارزان دەکەم بابۆی ئەو بێ لۆ خۆی خودی خۆی ببتە سەرۆکی ئەو نادیەی. ئەو نادیە بێ ساحێبە بەڕاستی یعنی وەکو دەزگای خێرخوازی لاتە. 70-80 میلیۆن دەداتە لاعیبی، لاعیب لە پشت خەتێ دادەنیشی و بەبێوەی یەک سوودی هەبی. یعنی هەموو سارێ ئەوە چەند سارە، 7-8 سارە، هەر وەچی جاران هەر دەرێن چا دەبی ساری داهاتوو خەراتر دەبی، ئەو ساڵ دەرێن چا دەبی ساڵی داهاتوو، یعنی وەکو دەزگای خێرخوازی لێ هاتیە بەڕاستی. جا هیوادارم ئەو دەنگەم بگاتە ئەو بابۆی بێ لۆ خۆی ببتە سەرۆکی ئەو نادیەی. 6-7 نەفەری دڵسۆزیش هەبی هەر بژێری هەڵیان بژێری بیان کاتە ئەندامی دەستەی ئەو نادیە. یعنی بەڕاستی بەوان نەبی چارەسەر ناکرێ ئەو نادیە.